لە درێژەی کاروچالاکیەکانی پەیمانگای هونەرە جوانەکان و فستیڤاڵی ساڵانەی خۆی، بەشی شانۆ ئەمڕۆ یەکێک لە شانۆیەکان کۆتا شانۆی نمایشکراوی شانۆی گەڕانەوە بوو کە لە درێژەی کاروچالاکیەکان نمایشکرا. ئەمە پیشەی ساڵانەی پەیمانگای هونەرە جوانەکان بۆ لە ڕابردووە ئەشێ چەند ساڵێک بێوەستا بێت بەهۆی بارودۆخی تایبەتی و بە تایبەتیش بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا. لە ئێستاە ئەم ساڵ جارێکی تر برەو بە فستیڤاڵی ساڵانەی پەیمانگای هونەرە جوانەکان دراوە، ئەمەش بە بەشداریکردنی خوێنکارانی پەیمانگا و نمایشکردنی کارەکانیان لە هەرسێ بەشەکەی شانۆ و شێوەکار و میوزیک کارەکانیان نمایش کردو و پێشەنگای تایبەت و میوزیک و هەروان نمایشکردنی شانۆیەکانیش. شانۆیی گەڕانەوە نمایش کراوە کە لە فستیڤاڵی گشتی پەیمانگای هونەرە جوانەکانە لە ئامادەکردن و دەرهێنانی فریاد حەسەن بوو. ژیانێک ئازار و مانا و خۆشەویستی لەگەڵ خۆیان. ماندوو بووم لە هاوارکردن، گەرووم ژان ئەکات، چاوەکانم کز بوون. Mein Gott, mein Gott, warum hast du mich verlassen? ئیلی ئیلی لیبا شەبەقتان. دوای چەندین ساڵ پەیمانگەی هونەرە جوانەکان توانی دووبارە فستیڤاڵ ڕێک بخاتەوە بۆ پەیمانگاکە و کارەکانمان یەکێ لە کارەکان کاڵبژێراوە بۆ فستیڤاڵەکە کارەکەی ئێمە بوو، شانۆی گەڕانەوە کە ئەمڕۆ پێشکەش کرا. بە خۆشحاڵیەوانێ feedback ێکی باش گەیشتەوانێ و کارەکەمان زۆر زۆر بە باشی بەڕێ کرد. بەڵێ ئەمڕۆ دووەم ڕۆژی فستیڤاڵە و ئێمەش وەکو قۆناغی پێنجەم وەکو شانۆی گەڕانەوە بەشدار بووین و لە دووەم ڕۆژی فستیڤاڵە نمایشمان ئەنجامما و ئەم فستیڤاڵە مدەتێکی زۆرە یانی چەند ساڵێکە نەکراوە و زۆر زۆر سپاسی دەستەی سەرۆکایەتی پەیمانگا ئەکەم بەتایبەتی مامۆستا سۆران و بەتایبەتی بەشی شانۆ مامۆستاکانمان زۆر زۆر هیلاک بوون، مامۆستا پشتیوان، مامۆستا فەرهاد، مامۆستا ئالان، هەر هەموویان و سپاسی فریاد ئەکەم دەرهێنەرەکەم کە توانی بمانگەێنێتە ئاستێکی نواندن کە خۆمانی تیا بدۆزینەوە بزانین تواناکانمان چەندێکە.